سوپاس بۆ خوا زۆر ئاسوودەین وەکو خانەوادەک سەیری یەکتر دەکەین ئێمە ڕاستی خەڵکی ڕانیەش نین خەڵکی کوێین لە کوێوە دێن من و هاوڕێکەم بەڵام هەر وەکو بڵێ لە شاری خۆمان کراوەتەوە و ئاسانکاری تەواومان بۆ کراوە هەنەی سوپاسی مامۆساکان دەکەین ستافەکەی دەکەین وایان کردووە خوێندکارەکان وەکو ماڵێک RTVI سەیری بکەن. زۆر لە ستافی پەیمانگا ڕازین کارەکانیان زۆر بە باش و ڕێکوپێکی ڕایی دەکەن و زۆر یارمەتی خوێندکاران دەدەن لە هەموو ڕوویەکەوە بە شێوەیەکی گشتی مامۆستاکان هەموو مامەڵەیان زۆر باشە لەگەڵ خوێندکاران هەم لە ڕووی تەحەمولەوە هەم لە ڕووی شێوازی دەرس گوتنەوە. پەیمانگای RTVI لە هەموو ڕووێکەوە quality زۆر بەرزە بە شێوەی بینایەکی زۆر بەرفراوانی هەیە دیزاینێکی زۆر سەرنجڕاکێشانەی بۆ کراوە سەبارەت بە ئاستی زانستی مامۆستاکان ئاستی زانستیان زۆر زۆر بەرزە بە شێوەیەکی زۆر هەڤاڵانە هەڵسوکەوت لەگەڵ فێرخوازەکاندا دەکەن و هەروەها ئەوەی جی سەرنجڕاکێشە ستافێکی زۆر ماندوو نەناسانە و دڵسۆزانەیان هەیە هەر هاو هەر کێشەیەک کە هەمان بێت بە ئەوەندەی لە توانایاندا بێت بۆمان جێبەجێ دەکەن سەبارەت بە lab ەکان lab ەکان زۆر سەرنجڕاکێشە هەر هەموو ئامێرێکی زانست تێدایە بۆ ئەوەی بە شێوەیەکی عیلمیانە فێر ببین وەروها کەشوهەوایەکی زۆر بەلای منەوە کەشوهەواکەی زۆر زۆر گونجاوە هەتا لە کافتریا و هەروەها کتێبخانە و lab ەکان و classroom ەکان و وەروەها شوێنی یاریکردنیش لە کۆتاییتا RTVI جێگەی متمانەی من و خێزانەکەمە. پەیمانگای تەکنیکی و پیشەیی ڕاپەڕین، ئامادەکردنی نەوەیەکی پیشەگەر بۆ بازاڕی کار.